شاری کۆپنهاگ خێوەتێک کراوەتەوە بە نێوی خێوەتی کوردان کە شوێنێکە بۆ گەیاندنی دەنگی ڕەوای گەلەکەمان کە لەلایەن خوێندکارانی کورد لە وڵاتی دانمارک هەروەها فیدراسیۆنی کۆمەڵە کوردیەکان لەم وڵاتە پێکهاتووە. ئەوەی زیاد ئاماژە پێکردنە لەم چالاکێدا کۆمەڵێک کاتالۆگ لەسەر دۆزی ڕەوای گەلەکەمان موزیک و جلوبەرگی کوردی هەروەها دانانی پەرتوک و ئاڵای کوردستان هەروەها وێنەی شەهیدان. Hier, ich will,
هاوڕێ هاوسەر و یەریمە